من و ژاوەژاو دانوێمان پێکەوە ناکوڵێت. وەک وابێ ڕقمان لە یەکترە، بە خوێنی سەری یەکتریش تینووین و چاومان بە یەک هەڵنایەت. من بە هێما و نیگا گەورە کراوم. ڕاستم لە چەپم بە زەبری ترس و چاو لێ زەقکردنەوە لە یەکتر جیا دەکردەوە. هەرچی چۆنێک بێت توانیم چل مۆمی ئەم تەمەنە بکوژێنمەوە، بەڵام لە داگیرسانی ساڵێکی نوێ 41 چیلکەم بە دەستەوە کەرت بوو. تۆزە دەقەکە دوو لایەنەیە وا نیە لانا؟ ڕاست. ناوەڕۆکی ئەمە جار هەر لە پێشەکی وەڵا کتێبێکایە. من من هەر بە ناوەکەی جارێ تۆزێک پێشەکی کتێبێک سەرسامم بەم جەرگە گیان هەر ئا کتێبێک بە ناوی جەرگە گیانەوە تۆزێک سەرنجڕاکێشە بۆ من وەنیە؟ وایە تۆ زۆر بەم نەڵێی جەرگە گیان. وەڵا خۆت ئەزانی پێت ئەڵێم. بەخوا وازم تا ئێستا وەڵا نەیوتووە. تا ئێستا هەر بە دەمما نەهاتووە نا تا وشەی ئێستا بە جەرگە دمێ گیان زۆر بۆ نەهاتووە. کەس بەکار نایەنم. ها من جەرگە گیان قەیناکە زۆر بۆ کەس بەکار قەیناکە جەرگە گیان من لێرە بەکاری ئەهێنین. دە باشە جەرگە باشە گیان فەرموو جەرگە بزانین. گیان ناونیشانی کتێبەکە دەقی ئەدەبی و بابەتی کۆمەڵایەتی لە خۆ ئەگرێت ئەم خاتوونە شۆخ شەنگەیە هەر ناوەکەی بە خۆی وتیە خاتوو شۆخ جەناب ڕەمزی ناسراو بە هیبە فەیسەڵ بە وتەی خۆی فریا نەکەوت بەشداری ئەم پیشانگا نێودەوڵەتیە بکات، بەڵام ئێمە دەرفەتێکمان ساز کردووە بۆی هەم ناوەڕۆکی کتێبەکەی دەقە ئەدەبییەکانی لێرە کەمێک باس بکەین، هیوادارین بتوانین لەو ئاستەیا بین. خاتوو هیبە زۆر زۆر بەخێر بێی، زۆر بەیانت باش. سپاستان ئەکەم زۆر سپاس زۆر بۆ زۆر بەخێر بێی میوانداریتان خاتوون زۆر گیان سپاس. سەرچاوانمان. وەڵای چاوتان خۆش بێت. دیارە جەرگە گیان لامان بووە بە پرسیار. بەڵێ. جەرگە گیان ئەم ناوە جوانە چۆن بوو پێشنیارت کرد بۆ کتێبەکەت؟ ڕاستەکەی جەرگیان زۆر بە ناوێکی جوان دای ئەنێم هەتا بڵێی ماناکەی فرە جیاوازە و قوڵیشە جەرگە گیان ئەتوانی بە کۆرپەی خۆت بڵێی جەرگە گیان ئەتوانی بە خۆشەویستێکە بڵێی جەرگە گیان من لێرەوە نامەوێ حەسری کەم لەسەر ئەو تێگەیشتنەی کە خۆم بۆم هەیەتی حەزەکەم هەموو کەسێک کە ئەیخوێنێتەوە و عاشقی ئەدەبە بیکا بە هی خۆی جەرگە گیانی خۆی بدۆزێتەوە لەوانەیە جەرگە گیان خۆی بێت لە ناخی خۆیا خۆشەویستی بۆ خۆی بێت جا لەبەرەوە بەجێی ئەهێڵم بۆ خوێنەر بەس جەرگە گیان بۆ من فرە مانای هەیە. زۆر باشە کەواتە خاتوو هیبا باسێکی ئەومان بۆ بکە با بزانین مێژووی دروستبوون و بەرهەمبوونی ئەم جەرگە گیانە چۆن بوو؟ ڕاستە. ڕاستەکەی من هەر لە مناڵییەوە لە قۆناغی سەرەتاییەوە زۆر حەزم بە هونەر ئەکرد بە هەموو جۆرەکانی مەسرەح، وێنەکێشان، هەموو کات لە قۆناغی سەرەتایی ئەگەر چالاکییەکمان هەبوایە لە مەکتەب من یەکەمین کەس بووم کە ئەموو من ئەیکەم. هەنێ جاریش خۆم ڕێکم ئەخست. بەڵام بۆ نووسین لە تەمەنی 14 ساڵییە کەوتمە نووسینی هەرێ شت کە هەستمە کرد لە ناخما ماوەتەوە ئەجوڵێ من چکە تۆزێ کچێکی گەنجێکی کەتوم بووم بەڵام نووسینم کرد بە دەواازەیەک بۆ خۆم ئیتر هەر ئەو نووسینانە بوو خوشکەکەم سروش خان لێرەوە سڵاوێکی گەرم هیوای سەرکەتنی بۆ خوازم لەو حەملەی کە ئێستا خەریکێتی پیشانی چەند بەڕێزێکیە وتبوویان بەردەوام بێت بەهرەی هەیە با بنووسێ ئیتر ئەوە هەر لە دڵما ما هەر لە فکرما مابوو بەڵام ئیتر بە بۆنەی زۆر بۆنەی خوێندنی ناوەندی و ئیعدادییە و لە دوای ئەوەش ژیانی هاوسەرگیریم پێکهێنا و مناڵ و مەشغوڵیەتی ژیان ڕاستیەکەی وەکو وا بێ بە بێ ئاگای خۆم ئەو بەهرەیەم وەلا نابوو هیچ بیرم نەبوو هەتا کڕۆنا لە 2019 کە هەموومان بۆ هەوێنی ئەم بابەتە ئێ بۆ هەوێنی ئەم بابەتە بە باش و بە خراپی کەوتمە نووسین دوو بابەتم نووسی، یەکێکیان لەسەر مردووەکانتان زوو مەنێژن و یەکێکیشیان لەسەر دەستدرێژیکردنی سێکسی بۆ مناڵ بەسەر مناڵ. ئەو دوو بابەتە کە نووسیم سەیرەکەم خواستێکی زۆری لەسەر بوو، زۆر لە ڕۆژنامەکان بڵاویان کردەوە، ئیتر ڕاستیەکەی بۆم دەرکەوت کە ئەتوانم دووبارە بنووسم. لە 2019 ئەو شتانەی کە پێشبینیان ئەکەم یا ئەیبینم یانی دێنە بەر دەستم هەوڵەدەم بیاننووسمەوە چونکە من ڕاستیەکەی زۆر حەزمە کرد ئەو زانستەی کە وەرم گرتووە من لە وڵاتی دانیمارک ڕاوێژکاری خێزانم زۆر کەیس و نموونە دێنە بەردەستم، حەزمە کرد وەکو زانستێک بینووسمەوە، بەس لە هەمان کاتا ئەموت زۆرن ئەو کەسانەی کە لەسەر سایکۆلۆجیا و ئەو شتانە نووسیویانە لەوانەیە بۆ بۆ هەنێک کەس بگونجێ و بیخوێنەوە بە تایبەتی ئەو کەسانەی کە لە باری پەروەردە ئیش دەکەن، بەس من حەزمە کرد هەتا زۆرترین. بیخوێنێتەوە تێیبگا بۆ من خۆشتر بوو، بۆیە هەوڵمدا زانست و ئەدەب بەیەکەوە کۆکەمەوە، ئەوە بوو کە دەستم کرد بە نووسینی کورتە چیرۆک، ئینجا هەستام تەحلیلی کورتە چیرۆکەکانم کرد بەو زانستەی کە هەمە. باشە کەواتە ئەم جەرگە گیان بۆ کێ نووسراوە؟ خوێنەرێکی دیاریکراوی هەیە یان نا؟ جەرگە گیان بۆ هەموو کەسێک کە عاشقی ئەدەب بێت، حەزی لە خوێندنەوەی کورتە چیرۆک بێت، حەزی لە یاریکردن بێت بە زمانی کوردی، چونکە لە ڕاستیدا من هەوڵم داوە هەنێ وشەی تێدا بەکار بهێنم یان یاری بە وشەکان بکەم کە وا بکات زمانی کوردی دەوڵەمەندتر بێ، بەڵام بۆ ئەو کەسانەشە کە لە مەجالی پەروەردە ئیش دەکەن هەر وەک خۆم، لەبەرئەوەی زۆر لەو بابەتانەی کە تیایەتی پەروەردەیین، چۆن لەگەڵ مناڵا هەڵسوکەوت بکەین و لە هەمان کاتیشا دەرخستنی ئەوەی کە ئێمە بەرهەمی مناڵیمانین. بەڕاستی ناتوانین بە هیچ جۆرێک چاو لە ڕابردوو بپۆشین چونکە زۆر کەس بە مناڵێ بەسە ئەونە لە ڕابردووا مەژی بەس ڕابردوو تۆ دروست دەکات ئەگەر ڕابردووت کۆ نەکەیتەوە پاکی نەکەیتەوە گسکی لێ نەدەی نەیخەیتە ڕەفەی خۆی ناتوانیت داهاتوویەکی ئەوە جوانە هەبێ. ڕابردووش ڕابردووی نەبێ مێ داهاتووشی نابێ وانیە؟ بێگومان باشە بێگومان. جا خاتوو هیبە بەڕاستی کە هەر ئاوا چاوێک ئەخشێنی بەناو ئەم کتێبەی تۆیا کۆمەڵێک دەقی زۆر سەرنجڕاکێشی تیایە جا پێم خۆشە هەم بۆ ئێمە هەم بۆ ئەو بینەرە ئازیزانەی کە ئێستا ئەمان بینن بە دڵی خۆت دەقێکمان بۆ بخوێنەرەوە و بۆمان ڕوون بکەرەوە با بە بزانین دەنگی خۆت مەبەستت لێی تایبەتە چییە. جا بەسەر چاو. تا تۆ ئامادەیش بی من با ئەمە بخەمە ڕوو بە ماشاءاللە خۆی زۆر خاتوو شۆخ ناوەکەی بە خۆیەتی زۆر شۆخە کۆمەڵێک وێنەی خۆشی داناوە زۆر بە جلوبەرگی جوانی کوردیەوە کوردیەوە. با تا ئەیبینن پێش بەشەکان نازم ها لە بەشێکەوە بۆ بەشێکی تر بەڕاستی بینی ئەها زۆر زۆر جوانە ئەمەش ئەمە حتمما لە دانیمارکە وانە خاتوو بەڵێ ئەوە تا لە ناو بواری پەروەردە شاکاری کردووە ئەنەمانە وەک بۆ خۆی وەکو پرۆفایلێک وان لە نێو جەرگە گیان. ڕاستەکەی ئەو وێنانە جگە لەوانەی کە چرکێنراون هەنێکی تری تیایە دەستکێشی یان خۆم کێشاومە ئەها ئەوانەش هی ئەویش خۆتن. بەڵێ لە تەمەنی 14 ساڵیمە واتە ئەمە ئەوەش هەر خۆت کێشاوتە؟ بەڵێ بەڵێ ئەو و ئەوانی تریش هەمووی کێشراوی خۆمن واه. با هیوادارم با خوێنەر بەدڵی بێت. با دەقێکمان گوێ لێ بێت ئێمەش بەسەر چاو. هەوڵەدەین جارجار شتێک ئەخەینە ڕوو لێرە. ناونیشانی ئەم بابەتە خەم بە خەو. من لە مێژە دەزانم کە دڵم هێشتا مناڵێکی عەجولە و بە جێژنانەیەک قایل نابێت. وەک تەماعی مرۆڤە بۆ دونیا. گەر پەنجەیەکم بدەیێ دوای داوای قۆڵیشت دەکەم. بە خۆمم وت کە سڵ نەکەمۆ لە چەمۆڵەکانی ژیان. کەچی پێ دەچێت ئەم جارە بە دەردێکەوە سەر بنێمەوە کەس نەزانێت ڕەنگی چییە. ئەو کات نەنێرن لە دووی عەتار و حەکیمی شار. من خۆم دەزانم ئەم ڕۆحە بە چ ژان و ترسێکەوە دەردەچێت. دەمێکە ئەم دڵە بێ دەسەڵات و تەسلیمەی من بە تەنافی چاوەڕوانی حەوشەی ئێوە هەڵواسراوە. بە حەسرەتی ساردی و نەگەیشتنی ئێوە ئاوس بوو. ئەقڵیش تێنەگەیشت چۆن هێشتان ئەو دڵە بڕزێت، بڕوات و نەزانێت چۆن پیاوەتی تۆ بە نیگایەکی من گوڵ دەگرێت. جوانە. هەر بژیت. زۆر جوانە دەست خۆش. وەکو توێژەری کۆمەڵاتی و چارەسەرکاری خێزانیش وتت بە کارەکەم ئێستا لە بەڵێ. دانیمارک باشە ئەمانە هۆکارن بۆ ئەوەی کە بە باشی دەرەقەتی جەرگە گیان هاتبێتی لە بە تایبەتی لە بەشەکانی کۆتایی کە هەندێک بابەتی کۆمەڵاتی ئەخەیتە ڕوو. بەڵێ بێگومان من ئەو قەزیانەی کە یەنە بەردەستم یا ئەو خێزانانەی کە ئەیانبینم بۆم دەرئەکەون کە ژیانی هاوبەشی بە هەر جۆرێکی بێت ئەگەر لە نێوان ژن و مێردا بێ یان دایک و کچ بێ یان باوک و برا بێ تەقریبەن کێشەکان زۆر زۆر لێگەچن لە ڕاستیدا هەرچەنە بڵێین لەگەڵ تاکی ئەوروپیە ئیشەکەم یان بڵێن مامەڵەم لەگەڵ ئەوانە زۆرە و خێزانەکانیان، بەڵام هەنێ کێشە زۆر زۆر لەوانە ئەچێ کە خۆشم لەوانەیە بە مناڵی بینیبێتم ئاگام ڕاستە. لێ بووبێ یان ئێستاش هەر چاوم پێیان ئەکەوێت بۆ لەبەرئەوەی ئێمە لەگەڵ مرۆڤا مامەڵە ئەکەین مرۆڤیش هەتا بڵێی ئاڵۆزە و هەنێ شتیش هەیە بۆ نموونە هەستەکان لە هەموومانا هاوبەشە هەموومان هەستی توڕەییمان تیایە هەستی دڵخۆشی ئیتر ئەو حەو هەستەی کە هەموو. مرۆڤێک هەیەتی بەڵام ئیتر بە پێی ژینگەش ئەگۆڕێ ژینگە زۆر زۆر کاریگەری هەیە لەسەر مرۆڤ و گەشەکردنی لەسەر چۆنێتی مامەڵەکردنی لەگەڵ خەڵکی تر. زۆر باشە جا خاتوو هیبە بەڕاستی من ئەمەوێ ئەگەر بە زۆر بە کورتی وەڵامی ئەم پرسیارەم بەیتەوە لە بەشێکی کتێبەکەیا نووسیوتە باوک کێیە؟ بۆچی ویستووتە وەسفی باوک بکەی لەم کتێبەیا و باسی باوک بکەی؟ ڕاستەکەی باوک هەڵبەتە لە لای هەموو کچێک یان بە گشتی مناڵێک کە بە باوک گەورە بووبێ زۆر تایبەتیەکی گەورەی هەیە لە هەنێ مەواقیفی ژیانە ڕاستە لە ڕۆژانە ئەتوانیت لەگەڵ ئەو لەگەڵ ئەو نەبوونیا بژیت بەڵام هەنێ مەوقیف لە ژیان نایەتە بەردەمت وات لێ ئەکا کە خەمەکە دووبارە تازە ئەبێتەوە، نەبوونی باوکەکە لەلات تازە ئەبێتەوە. باوک بۆ من زۆر زۆر بەنرخە، بەڵام لە هەمان کاتیشا هەموو جار دیقەتی باوکی خەڵکیم ئەیا یان چۆنێتی پێناسەکردنی باوک سەرم ئەسوڕما ئەبوو باشە چۆن باوک بەکارێنن بۆ ترساندنی مناڵ لە کاتێکا کە باوک هەتا بڵێی شتێکی جوان و پیرۆزە دایکیش بە هەمان شێوە بەس هەڵبەتە باوک تامێکی تری هەیە هەر بۆیە حەزم کرد ئاماژەی پێ بەم کە تۆزێ لەو شتانە دوور کەوینەوە بەڕاستی جوانی دایک و باوک ڕێزی دایک و باوک بەوە نییە کە تۆ لێی بترسیت بگرە هەنێ جار ئێمە وشەی ڕێزیش لە کۆمەڵگەی ئێمە تۆزێ بە بۆچوونی من بە هەڵە پێناسە کراوە، ڕێز بەوە ئەشوبهێنرێ کە تۆ ڕووت نەیە لە بەرچاوی باوکتا هەنێ شت بکەی یان جوابی بەیتەوە یان موناقەشەیەکی لەگەڵ کەی من ئەمانەم پێ ڕاست نییە بگرە ئەوە پڕی ڕێزە کە تۆ بتوانی لەگەڵ یەکێکی ترا موناقەشە بکەی بە ئوسلوبێکی جوان. بە دڵنیایەوە دەستت خۆش بێت. جەناب ڕەمزی یان ناسرا بە هیبە فەیسەڵ زۆر زۆر خۆشحاڵ بووین ئەمڕۆ زۆر زۆر من سوپاس بۆ زیاتر ئامادەبوونت. من زیاتر. بە هیوای کاری بەردەوام و نووسینی هیوادارین بەردەوام و ئەمەش بچێتە بەرهەمی نێو تر ببینین کتێبخانەکان و زۆر ئیشەڵا. سوپاستان دەست ئەکەم خۆش. زۆر زۆر سوپاس بۆ بەخێر بێن میوانداریتان دەستەکان نەخۆش هەر بێت هەبن. زۆر سوپاس خۆشەویستان ئێمەش هیچمان نەماوە تەنها خۆشەویستی و هیوای لەشساغی بۆ هەموو لایەک سبەینێ بە برادەرانمان هاوڕێیانمان بە بابەتی تازەوە ئەبنە میوانی ماڵەکانتان هەر شاد و کامەران بن تا سبەینێ. زۆر سوپاستان ئەکەین کە تا ئێستا بینەرمان بوون تا بینینەوەی تر ڕۆژێکی ئارام بۆ ئێوە.